أرى يعني يا عزيز سلام تنخلك يقول كاتان أقرم و أمي عندك باسي و كتاب أمكم ك كراوات و كرمانجي أوكي بسوراني ناكي درو دريجة كتاب يقول باري و قلي و كهزار سالة تقين راو چند هزار سالة لم دقارت تنگ نفس بي بلان باولي كاك عبدالله كسكين و ورگيركي عثمان محمد ناوكي كرتو كرمانجي و خوشيان بول بجار دوا كرديان با گل پيف يتر اكوالو دورو دريجي بوتا وكتبك سپاسيان دك زور دل خوشم كا شعرکانم کراون با کورمانجی و دڵخۆشتر بەوەی کە ئاڤێستا وەشانقانی ئاڤێستا ڕێز لە شێعر ئەگرێ و بۆ شێعر هەوڵدا و کاک عوسمانیش ئەبینم کە بەم هەوڵەوە ناوەستێت و پێشتریش شێعری شاعیرانی سۆرانی کردووە بە کورمانجی و بەردەوامیشە بێ و زیاتریش حەزی لە ئەو دەنگە تازانەیە کە شێعر دەنووس. من پێم وایە ساڵی 2009 یان دەبوو لە قاوەخانەیەک لە سلێمانی کاک عوسمانم ناسی پێیان وتم کە لێرە برادەرێکی کورمانج هەیە شاعیرانی ئێرە بناسێ. لەبەر دەرگا وەستا بوو چووم بۆ لای و سەیرم کرد تر کابرایە قژی لوول و قژێکی گەورە و گیو و لە هونەرمەندێکی زۆر گەورە چوو و من تەسەوری من بۆ کەسێکی کورمانجەوە بوو کە ناوی مەمەد بێ ناوی مەم بێ ناوی شبان پەرور بێ توزانم ناوێکی لەو شێوەیە بێ کە چی وتی ناوم عوسمانە هەر بەلام و سەیر بوو بەس دوای زیاتر بوو بە کورمانج کە وتی ناوم عوسمان محمەدە ئیتر وتی کاک شاڵۆ منمێ و شاعیرەکان سۆرانی بناسموانە وتم وا وەریان گێڕم ێ وتم زۆر باشە زۆر پێم خۆشەوە بەیانی کتێبەکەی خۆمم بۆ هێنا منەو کاتە یەک کتێبمە بوو بە ناوی کەسێک لێرەوە تێپەڕی و ڕۆژی دواتری کە کتێبەکەم بۆ هێنا پەڕێکەوت ئەمجارە لە قاوەخانەیەکی تر بینیمە لە دوورە یەکسەر بانگی کردم وتی کاک شاڵەوە تۆ بە شێوازێکی دنێ شێعر نانووسی مەڵا من بە هەموو شێوازێک شێعرە نووسم بەڵام هێشتا کارم کتێبم چاپ کردووە دیار بوو نازانم بەدڵی نەبوو چی بوو بۆی شێوازی کتێبەکانی من ئاوایە کتێبی شێعری من حەزەکەم فەزایەکی تایبەت بە خۆی هەبێ زمانێکی تایبەت بە خۆی هەبێ و هەروەها لێکۆڵینەوەیەکی شێعری بێ لە بابەتێک حەز ناکەم مەسەلەن ئەو شێعرانی کە بۆ نمونەم چەند ساڵی ڕابردوون و سی و من بیان کەم بە کتێبێک من حەزم لەوە نیە شاعیرانی تر واکەن شتێکی یاساییە بەڵام من وەکو خۆم ئەوە ناکەم بەهەرحاڵ 10 ساڵ تەقریبەن کاک عوسمان دیار نەماربوون بوو نە کتێبی وەرگێڕانە گولەی وەرگێڕانە پرۆژەکەی ئەنجامدا تا باڵکەوت لە ئەنقەرە بینیمەوە تر قژ نەما بوو لوول نەما بوو قەڵەو بوو بوو ژنی هێنا بوو مناڵی هەبوو چیرۆک بوو بۆ خۆی تر منیشە بوو بووم بە خاوەنی ئەم کتێبانە و کەتە ئەم 6 کتێبم چاپ کردبوو کەوەی بینی وتی ئەوە منەوانە هەمووی وەردەگێڕم کاک شاڵۆ هەموو کتێبەکان وتمەوە شتێکی زۆر باش کە چی وەری گێڕام جارە تر دیارە کە عوسمان کەسێک ئەگەر بەزی یەک کتێبی هەبێ وەری ناگێڕێ بێ زۆر دەبێ 6 دەبێ 7 8 10 بەهەرحاڵ کەسێکی زۆر چالاکە ئاگام لە کارەکانێتی لە نزیکەوە و کاتێک کە دەست بە وەرگێڕانی کتێبێکەکە تا کتێبەکە تەواو نەکاتی تر ناچێتە سەر پرۆژەیەکی تر و کارێکی تر و ئەوانە وەڵام ڕۆژانی قەرەنتینەیەشدا زۆر کاری بەسوودی کردووە کە وردەوردە لە وەشانخانەی ئاڤێستاوە ئەیبینن ئەم ڤیدۆیە ئەوەندە دووبارە کردەوە ئەوەندە دووبارە کردەوە تا ئاخری ئەمە ئێستا دەرچووە یانی هەتا من خەونم بە کاک عوسمانەوە بینی هاتی بۆ خەوم شەوێکی کاری بۆ کاک شەڵە ڤیدۆکە ڤیدۆکە ڤیدۆ تر نازانم ئێستا
کام قسانم دووبارە کامان دووبارە نییە کامم کردووە کامم نەکردووە، بەڵام بەرحاڵ نەم هەوڵی ئاوێستا بۆ شێر زۆر بەرزە نرخێنم. شێر لە کوردستان لە ڕووی حاڵەتە دەرەکیەکەەوە نەک خودی شارەکەەوە لە دۆخێکی زۆر خراپە لە مێژەکە وەشانخانەکانێکی لە دروشمەکانیانەوەی کە شێر چاپ ناکەن، کە حەزیان لە شێر نییە، کە شێر ناخوازن، کە شێر نازان چی، هەتا وەشانخانە بێ، چاپخانە بێ، ڕۆژنامە بێ، گۆڤار بێ، هەر هەموویان لە شێر ڕائەکەن. و دڵخۆشم کە ئێستا ئاڤێستا بینم کە شێر چاپەکە هەوڵ بۆ وەرگێڕانی شێرەدەوە بەتایبەت شێری شاعیرانی سۆرانی. ئەمە هەوڵێکی زۆر دڵخۆشکەرە. بە هیوام کە کتێبەکەم مای سەرنجی خوێنەرانی کورمانج بێ، و هەر ئەماش لە پێشەکی کتێبەکە نووسیمە ببێتە دەرفەتێک بۆی کە منیش کورمانجیەکەم باش بکەم، چونکە شتێکی زۆر بێتامەکە شێعرەکانی خۆم بە کورمانجی خوێنمەوە تەقریبەن لە نیوەی تێناکەم. زۆر سوپاس. ئەمە شیارێک لە کتێبەکەەوە بۆ ئێوە. پاڵتۆشین، پاڵتۆکەت دا بە برادەرەکەت، برادەرەکەت کوژرا، پاڵتۆشینە تازەکەت کون بوو، باران دەباری. هیچ هەڵەیەک لە گۆڕی نییە، تەنیا قەرار بوو پاڵتۆشینێک بکوژرێت. بڕۆ بۆ ماڵ، بەدایکت بڵێ پاڵتۆکەم دا بە برادەرەکەم، برادەرەکەم کوژرا، پاڵتۆشینە تازەکەم کون بوو، باران دەباری. هیچ هەڵەیەک لە گۆڕی نییە، تەنیا قەرار بوو پاڵتۆشینێک بکوژرێت. من کوژراوم دایە، ئەوە تا پاڵتۆشینە تازەکەم کونە.